سرتاد بێ ئەوە بزانین کە مرۆڤ لە ڕێگای قسەکرد و جێگرتنەوە یان لە ڕێگای خوێندن و نووسینەوە پەیوەندی بێکتر دەکەن و بێکتر تێدەگەن. حتا لە بابەتی پرۆسی پێگەیاندنی کۆمەڵایەتی و لە باسی پەروەردەشدا هاتووە دەڵێ جێگرتن بە دیوی دووەمی قسەکردن دادەنێ، حتا بابەتێکی گرنگیشە لە بابەتی هونەری جوێگرتن و وتوێژ و یعنی هونەری زمانی جەستەش هەتاوەکو. هونەری جوێگرتن لەگەڵ ئەمەلیەی بیستن زۆر جیاوازیە کاگنەرۆ. لەبەرەوەی هونەری بیستن هونەرێکی بایۆلۆجیە پێیوەستە بە کۆ ئەندامی مێشکەوە، ها ڕاستەفۆ کە دەنگەکە دەگوازێتەوە بۆ مێشکەوە، شتێکی زیکماکە. بەڵام هونەری جوێگرتن پرۆسەیەکی دەستخراوە، واتە بەکلەکاتی لەدایکبووندا دروست نابێ، بە زیکماکی دروست نابێ، بەڵکو پێویستە دروست بکرێ، پێویستە ئەو داک و بابا یان پەروەردەکار پێویستە سەرەتا ئەو منداڵە ئەو تاکە ڕابێن و سەرەتا لەسەر قسەکردن ئەنجا لەسەر جێگرتن. ئەوە زۆر زۆر گرنگە. لەبەرەوەی ئێمە هەتاوکو پسپۆڕانی هونەری ئەتەکێت و قسەکردن باسی لەوە دەکەن درێ دائیمەن هاوسنجێکی هارمۆنیا هەیە لە بینی قسەکەر و جێگرتن، واتە تۆ چەند کات بەخۆ دەدەی کە خەڵکی جێت بۆ بگرن دەبێ هەمان کات و مەودا و بوار بەخۆ دەدەی کە جێ بۆ خەڵکی بگری، حتاوکو لە بینی داک و باب، لە بینی داک و منداڵ، لە بینی مامۆستا و قوتابی، ئەو جوێگرتنە، ئەو ئەمەلیە جوێگرتن و وەڵامدانەوە و قسەکردنە بە هونەری کارێزمای چارەسەکردنی کێشەکان دادەندرێ، بە هونەری کارێزمای تێگەیشتن دادەندرێ. بۆیە زۆر زۆر گرنگە، حتا لە بینی هاوسەران دەبینین، لە بینی دوو هاوسەر کە کێشەیان دەبێ، داک و کچێک کە کێشەیان دەبێ، مامۆستا و قوتابیەکە کە کێشەی زۆر جار لە بینی هاوسەرەکان کە زۆر کێشەی دەرونی و ئەخلاقی گەورە دەکەوێتەوە. ئەمە زۆر زاشیکردنەوەیان بۆ دەکەین، دەبینین هەموو بەهۆی ئەو جوێنەگرتن و کەمتەرخەمووی ئیهمالکردنەوەیە کەواتە پرۆسەی جوێگرتن زۆر زۆر گرنگە. هەم کاتوومەودایەکە دەبێ حسابی بۆ بکەین. لەبەرەوەی مرۆڤ دائیمەن پێویستی بەوەیەکە قسە بک، هەردەم ڕاز و نیاز و قسەی دڵی خۆی بڵێ، ئەوەی بەرامبەری بە نرخاندنەوە جوێ بۆ بگرێ، هەتاوەکو نزبەیەکی باش دەبێتەوەی چارەسەرکردنی کێشەکان. Thank you.